بەڵێ هەرو کۆزانی کە لە بڕوای 1/1/2024 لەلایەن وەزارەتی ناوخۆ، وەزارەتی تەندروستی، وەزارەتی بازرگانی و چەند وەزارەتێکی دیکەەوە بە شێوەیەکی ڕەسمی فرۆشتن و بەکارهێنانی ڤەیپ لەگەڵ جگەری ئەلێکترۆنی قەدەغەکرا. بەڵام فرۆشتنی ئەم جۆرە ڤەیپانە، هەروەها فرۆشتنی چەندین تامی نێرگەلە کە تووتنی نێرگەلە پێی دەوترێت تامی نێرگەلە، بە شێوەیەکی بەردەوام لەو دوکانانەی کە تایبەتن بە فرۆشتنی کەلوپەلی نێرگەلە و بابەتە ئەو بابەتانەی کە دووکەڵن بەردەوام دەبێت لە فرۆشتنی. ئێستا لیژنەکان بە بەردەوامی ماوەی زیاتر لە مانگێکدا بە شێوەیەکی چڕ سەپەرشتی ئەم بارودۆخە دەکەن. یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگی پێدەن لە زۆربەی دوکانەکاندا هەیە ئەش ئەو پاکەتانەی کە تووتنی نێرگەلەی تێدایە و دواتر بەسەر دەچێت بە شێوەیەکی فەل دووبارە لە نێو سەتڵ و لە نێو چەندین شتی دیکەدا هەڵدەپچڕێت و بە هاوڵاتیان بە نرخی کیلۆ و نیو کیلۆ بە هاوڵاتیان ئەفرۆشرێتەوە، کە ئەمانە هیچ سەرچاوەیەکیان دیار نییە. ئەو دوکانانەشی کە ڤەیپ دەفرۆشن چکە قەدەغەیە لە بەشێکی شاراوەی دوکانەکانیان دایدەنێن. ئەمڕۆ زیاتر لە سێ دوکانی تایبەت بم بابەتە داخراو دەمەوێت بزانم ئەو ڕێژەی کە دەستی بەسەردا گیراوە کاکۆگر باسێکی ئەومان بۆ بکەی ڕێژەی ئەو بابەتانی کە ئەمڕۆ دەستیانمە سەردا گیراوە لە ئەم هەڵمەتی ئەمشەودا چن. زۆر سپاس بەخێر بێن. ئێمە لەسەر ڕاستپاردەی بەڕێز قایمقامی هەولێر کە ئاگنەبەز عەبدولحەمید بەڕێز بەڕێوەبەری گشتی نەوزاد شێخ کامل تیمە چاوەبەشمان پێکینە بۆ گەڕان و بەدواداچوون بۆ ڤەیپ یان جگەری ئەلیکترۆنی. خۆ دەزانی لە بەنووسراوی ژمارە 96 19 لە 3 12 2023 لە بەڕێوەبەرایەتیەکەمان هاتیە کە بە هەموو شێوەیەک ڤەیپ قەدەغەیە. لەسەر ڕاستپاردەی بەڕێز داواکاری گشتی وەزارەتی ناوخۆ، وەزارەتی بازرگانی و وەزارەتی تەندروستی تاوەکو ئێستا ئێمە چاشێنمان داخستیە زیاتر لە 6900 دانە ڤەیپمان دەست بەسەرداگرتیە، 3940 دانە تامی نێرگەلەمان بەسەرداچوە. دەمەو ڕوونکردنەوەک لەسەر تامی نێرگەلە بە بەڕێستان بدەین. ئەگەر زوومی بکەن ئەو سترانە ئەوانە بەسەر چووە، هەمووی 2023 بەسەر چووە، 2024 بەسەر چووە، 2021 بەسەر چووە، ئەوانە هەموو بەسەر چووە. فەل دەکرێتن بەم شێوەیە، بە شێوەی کە لە ناو سترە دەکرێتن، بە شێوەی چلۆ نیو چلۆ دەگاتە دەست گەنجەکانمان لە ئەوی بیچشی. بەڵام خۆی لە خۆیدا ئێمە ئیختصاسی مە تەندروستی نییە، بەڵام بە پێی لێکۆڵنەوەی وەزارەتی تەندروستی نێرگەلە شتێکی خراپە لەگەڵ ڤەیپ. ئەگەر هاتوو ئیکسپایرش بکرێ ئەو تامە تاثیری لێ دەکا و زۆر خراپە. هەڵمەتەکە بەردەوام دەبێت. کۆگر بەڵە دیارە ئەمانە بەشێک لەو دیمەنانەی کە ڕاستە خۆ دەستیان بەسەردا دەگیرێت کە لەلایەن ئەو دوکانانەوە دەفرۆشێت کە بابەتی کەلوپەلی تایبەت بە نێرگەلە و بە دووکەڵ دەفرۆشێت، و تەنها لەم دوکانەدا کە ماوەی نزیکی کاتژمێرێک دەبێت بەدادا چمۆکرا زیاتر لە 2000 ڤەیپی شاراوە لە پشتی دوکانەکە دەستی بەسەرداگیرەوە. سەرجەم ئەو دوکانانی دیکە کە ژمارەیان 4 دوکانە سەرجەمیان هەمان بابەت دووبارە بۆتەوە، و لە زۆربەی ئەو دوکانانی دیکەش لە ڕابردوودا کە دەستیان بەسەرداگیرەوە هەمان بابەتی تووتنی ماوە بەسەر چوو لەگەڵ ڤەیپدا، و هەڵمەتەکەش بەردەوام دەبێت تاوەکو هەوڵ دەدرێت کە هۆشیاری زیاتر بە هاوڵاتیان بدرێت. و ئەم دیاردەیە ڕوولەکەم بۆن بکات.